پیاوێک دەڵێ خێزانم هیچ عەیبێکی تیا نییە ئیلا ئەوە نەبێت دەم درێژە دولۆ ڕیبەرستان دەمەوەرە دەمەوەرە. ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ هەر ئافرەتێک زمانی درێژ بێ و دەمەوەر بێ زۆر لای پیاوەکەی نامێنێتەوە ئیلا مەگە پیاوەکەی داماو بێت هیچ دەسەڵاتێکی نەبێت، ئەگینا ئەوانی کە دولۆ ڕیبەڕێستان دەمەوەرن هیچ حەلێکیان نییە. بەخوا خێزانەکەم بەس دەمەوەرە، واللە خراپترین سیفەتی تایە، شتێکی بەسیت نییە، چونکە بەهۆی ئەم دەمەوەرێوە دەبینیت ڕۆژانە شەڕ و ئاژاوە هەیە، کێشە هەیە، پیاو حەز ناکە بێتەوە بۆ ماڵەک، مناڵ ناوێرە جوڵەیە بکات، دایک و باوک دایکیش دەگژیە، خزم ناوێرێ نزیکی ئەو ماڵە بکەوێ، گشتی لە دەمی ئەترسێ. بۆیە پەنا بەخوا هەر ئافرەتێک خەڵکی لە زمانی ترسا با دڵی خۆش نەبێ بڵێ کەس ناوێرێ پێم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمی ئەوانە ئەهلی ئاگرن، مادەم عەزیەتی خەڵکی ئەدەن بە زمانیان ئەوانە ئەهلی ئاگرن، نافەرمی ئەوانە عاقڵ و پاڵەوانن. بۆیە هەر ئافرەتێک دەم درێژ بێ و دەمەوەر بێ لەگەڵ پیاوەکەی زۆر نامێنێتەوە. جار ئەوە ناشرینتر ئەوەیە ئەزانن هەندێ پیاویش هەیە وەک ژن دەمەوەرە بەس کەمە پیاو هەیە ژنی دەمەوەر چاری ناک کە بکەوێتە قسەکردن، بەڵام ئەوانە تۆزێکم بەس ناو ژنە زیاتر هەیە. دەگێڕنەوە دەڵێن پیاوێکی دەشتەکی ئەعرابی حشترێکی سەربڕی، کە حشترەکەی سەربڕی بە خێزانەکەی وت، بە خێزانەکەی خۆی وت، وشترێکی گەورەی سەر بڕیوە، وتی ئەم ڕانە بەرە بۆ دایکم، ئەم ڕانە بەرە بۆ دایکم. وتی نایبەم، ئەو ڕانە گۆشتی زۆر پێوەیە بۆ خۆمان. پیاوەکە قسەی نەکرد، وتی دەباشە ئەم دەستەی بۆ بەرە، دەستەکەی بۆ بەرە، ناوشانەکەی بۆ بەرە. وتی وەڵا ئەویشی بۆ نابم، چونکە ئەو گۆشتە زۆر خۆشە، ئەو گۆشتەکەی زۆر خۆشە، چکەوە شانەکەیەتی دەستەکەیەتی ئەویش گۆشتەکەی خۆشە، ئەویشی بۆ نابم، بەڵکو ملەکەی بۆ بم، ملی حشترەکەی بۆ بم. پیاوەکەش پیاوێکی عەشایەر و دەشتەکیە، وتی ملەکە بەرە و ئەوە تۆم تەلاقدا بڕۆ ماڵ باوکت، ملەکە بەرە بۆ ماڵ باوکی خۆت، ملی حشترەکە بەرە بۆ لای باوکی خۆت، بۆ لای دایکی خۆت، ئەوە تەلاقم دای و لێ جیا بوومەوە. کەواتە ئاگدار بە خوشکی بەڕێزم، وەڵڵاهی ئافرەتی دەمەوەر هیچ کەسێ خۆشی ناوێت، نە پیاوەکەی نە مناڵەکانی نە هیچ کەسێکی تریش. کەواتە خێزانەکە دەمەوەر بوو حەتا مردنە بێ لە قوڕا بیت، چونکە من خەڵکێ دەناسین، خۆشتان کەسانێک دەناسن، یعنی پیاوەکە داماوە دە ژنەکەوە. خوشکی بەڕێزم وەڵا ئەم زمانەی تۆ هۆکارێکە بۆ چوونە جەهەنمت، پیاو ناوێرێ بەرامبەرت بوەستێ. وەڵای ئافرەتێ سوێن بەخوا خوڵک دەکا، خوڵکت هەر خوڵک دەکا، ماریفەت لەگەڵ ئەگەر یعنی ئەتەوێ ڕاکەی لە دەستی، ئەبێ ئەگەر تووڕە بێ بێ بم چۆن بێ بۆ خاتری ئەو خوا. بۆیە با لە خوا بترسین، ژنەکەت ئەگەر دەمەوەر بوو حەتا مردنە بێ لە قوڕا بیت. کەواتە ئەوە سیفەتێکە دەیەها و سەتەها کێشە و مشکیلەی لێ دروستە بێت. هەموو ژن و پیاوەکان هەر بەعام کێشەی دوو کێشەمان هەیە، ژیان خۆشی لە ماڵەکانمان نەماوە زۆربەی ماڵەکان.